بەردەوام ئەوجا ئازەریش بووم، هە ئەم تەنورەمە کرد، سەردەشتیش بوومە، بۆ خۆمانم کرد، بۆ خەڵکم کرد. ناوم شرین عوسمانە، خەڵکی تەکێی جەباریم، ئیسە دانیشتووی چەمچەماڵم، ئەوە 15 ساڵە لە چەمچەماڵم، عەینەن ئیشەکەم بەردەوامە و ئەم ئیشە ئەکەم. لە 53ەوە 15 ساڵ عەمرم بووە خەریک ئەم تەنور و قوڕ و مەقاڵە و کەنوو و ئیتر هەموو تشتێکم دروست کردووە کە لە ئیستەمەوە خۆم تەنورێکم کردووە لە 15 ساڵی نانم پێ ئەکرد کە ئەو خەڵکە تەعجوبە مایانە چۆن و مناڵیە تەنوری کردەوە دایناوە و تەنورەکان نانی پێ ئەکات و کە نانەکەمیش ئەکرد ئەو نانەی ئەونە جوان بی پێ وایان وەڵا ئێمە ئەو تەنوراکەین ئاوا دەرناچێ بۆ ئەو مناڵیە ئاوا دەرەچێ تەنورەکەی لە خوا بەزیاد بێ هەتا ئیستە بەردەوامم لە تەنور کردنەکەم. من ئەو خۆڵە تێرم کە مایەی نییە بەس ئیلا عەزێتەکەی خۆم نەبێ تەنوری ئەمەستی هەزار تەنیر هەیە نوە هەیە فەقیرە ئەرێ خاترم بگرە 25 هەزار، هین وا هەیە هەر وە بەلاش ئەیدەم پێی بۆ خێر گیان خۆم. پێویستیمیش پێی نییە بەس هەر بۆ ئیسراحەت گیان خۆم ئەمە کە پێم خۆشە پیکەم و خۆم دوو ڕۆژ ئیش نەکەم هیلاکم نەخۆشم. کە فێر بیمە فێرم ئیشە بووم. لە شارەکان ترەوە تێن، لە هەولێرەوە تێن، لە دەشتەوە، لە دێکان خۆمانەوە تێن، لە پیرەمەگروونەوە، لە پێنجوێنەوە، لە بازیان و تەیناڵەوە تێن خەڵک ئەیبا. لە قورەتە تێنمی خۆڵەکەی ئەیگرمەوە وردە وردە ئەیکەمە ژێر لایلۆنەوە. هەتا چوار ڕۆژ پێنج ڕۆژ ئەو خۆڵە ئەترشێت لەبەرەوە وەکەویرێ چۆن هەڵبێت چنگ چنگ دەستی ئەنێم و هەتا تەواو ئەبێ خوێی تێ ئەکەم و کای تێ ئەکەم و. ئەمە کەنوویە ئەمە کەنووی ئاردە ئاردی تێ ئەکەی ئیتر بۆ هاوین فێنکە ئاردەکە هەست پێ لێی نادا وەک سەتڵ نییە کە گەرم بێ و ئارەق بکا ئەم خۆڵە فێنکە ساڵێ تیا بمێنێتەوە ئاردە هەر خۆی وایە. یەک دەنکێ پێداویستی هیچ نەهێشتەوە لە ماڵاکە بێت شتێ حەزم لێی بۆ خۆم کردمە پرسیارم لە کەس نەکردە پارەکە لە گیرفانما بووە لە خوا تا ئێستاش پارەی خەوتووم هەیە لە ماڵەوە لە دەفتەر کەمترم نەوێ لە ماڵەوە دایمە دامناوەتمە ئەوە وا بۆ پێداویستی هەر بمێنێ. هێشتا بە حەیاتی داوای دینارێکم لە دەلام نەکردە قەت ئەوە خۆیان ئەزانن ئیستەش لە خوا بەس زیاد بێ گشتیان معاشیان هەیە بەخوا ئەڵێم بۆ خۆتان بیخۆن بەخوا من نامەوێت پارەی ئێوەم ناوێت.